سیستەمی پەنالتی یەکێکە لە سیستەمە نوێیەکانی کامێرای چاودێری. بەڕێوەبەری ئەتیاتی چووی هەولێر لە بەشێک لە ترافیک لایت و چوارڕانەکان دایناوە. سیستەمەکە ناوی پەنالتیە بۆ چاودێریکردنی شۆفێرانە لە کاتی سەرپێچی و پابەند نەبوونیان بەڕێنمایەکانی هاتووچۆ. وێنە و ڤیدیۆیان تۆمار دەکرێت. سیستەمەکەش 24 سەعات کار دەکات. ئەو سیستەمە تازەیە پێی دەوترێتن سیستەمی پەنالتی یاخود دێدانی سزا ئەو بۆ ئەو شوفێرانەیە کە لەسەر سرای سووری ترافیک لایتەکان ناوەستن و لە سرای سوور دەدەن و لە ئەنجامیشدا کە زۆر جار بۆ ڕووداوی دڵتە زەین دەکەوتێتەوە. تەبان ئەو سیستەمە کە دەستی پێکردوە سەرەتا وەکو تێستێک لە 15 ترافیک لایت جێبەجێ دەکرێتن. ئەو سیستەمە نوێی کامێرای چاودێری سەرەتا لە 15 شوێندا دەدرێت و ماوەی چەند مانگێک وەکو تاقیکردنەوەی سەرەتایی کاری پێدەکرێت بۆ ئەوەی لەو ماوەیەدا شۆفێران لە بوونی سیستەمێکی لەو شێوەیە ئاگادار بکرێنەوە. دواتر سیستەمەکە لە تەواوی ناوشار هەولێر دەکەوێتە بواری جێبەجێکردنەوە. بەشێک لە شۆفێران ئەم سیستەمە نوێی کامێرای چاودێری بەکارێکی باش دەبینن بۆ کەمکردنەوەی ڕووداوەکان و سوود لێبینین لە ڕووی ئەمنیەوە. بەڵام ناشی شارنەوە کە گومانیان هەیە ئەو سیستەمە تەنها بۆ پارە کۆکردنەوە کاری پێ بکرێت. کامیرە هەیە لە جادەی کامیرەی سزای سەیارات شتەکی زۆر چاکە. ئەوانێکە لە ترافلایەتیش دایان نایەیان دایدەنێن دەستیان خۆش بیت بەس غەرامەکەی کەم بی، غەرامەکەی وها نەبی تەسیر لە خەڵک بکا. غەراماتی تێدا نەبی باشە، یانی بەس لە بۆ پارە خەڵکردنەوەی نەبی. ئەو شتانە شتەش چاکە لە بۆ حادثەیە یان شتەشی لە بۆ چاودێریە شتەش زۆر زۆر باشە، بەس لە بۆ غەرامات کامیرە هەموو جادە کامیرەیە. ئەو سیستەمە لە ژووری کۆنتترۆلی سەر بە بەڕێوەبەرایەتی هاتووچۆی هەولێر چاودێری دەکرێت. هەر شۆفێرێک لە ترافیک لایت و چوارڕانەکان سەرپێچی بکات یان لەسەر هێڵی شەقام بوەستێت یان لە گلۆپی سوور بدات، ڕاستەوخۆ لە ڕێگەی کامێراکەوە وێنە و ڤیدیۆی تۆمار دەکرێت و لە ڕێگەی کورتەنامەیەکەوە لە بڕی سزاکە و شوێن و جوێری سەرپێچیەکەی ئاگادار دەکرێتەوە. هەڵگوڕ ئەحمەد، کورسات نیوز، هەولێر.